سێ کوبە خواردنی بۆی دیشم لۆ دانێ ئەوە پێی باشە. من ناوم کاروانە دانیشتوی چۆمانم خەڵکی مەنتیقەی باڵەکایەتیمە پیشەم ئێستا کوبە فرۆشتنە بەڵێ بیرۆکەی ئەم ئەم ئیشە کوبە ئەگەڕێتەوە بۆ ساڵێک پێش ئێستا کە قوتابی زانکۆ بووم بیرم لەوەی کردەوە کە لەگەڵ ئیشەکەمدا ئیشێک بکەم لەوەی هەمانجە بکەم لە ڕووی باری داراییمەوە بتوانم لەسەر پێی خۆم ڕابستم بەڵێ ئێستانەکەش لە پاش خوێندنەکەشم هەر بەردەوامم پیشەی کوبە فرۆشتنەکەی ئەکەم. سەرەتای ئیشکردنەکەم لۆ ماوەی دوو مانگ شاگردیم کردیە ئیتر پاش ئەوەی کە ساحێب ئیشەکەم دوکانەکەی تێکدا بیرم لەوەی کردەوە کە کە منیش پێویستە لەسەر پێی خۆم ڕابوەستم و پیشەکەی باش فێر ببووم توانیم بەردەوامم و ئێستانەکەش ئیشەکەم سوپاس بۆ خوا فراوانتر بووە پێشتر تەنها عاڕەبانەیەک بوو و خیوەتێکم هەڵدا ئێستا الحمدللە دوکانێکم گرتووە و چام دانایە و سوپاس بۆ خوا شاگردیشم هەیە لە ڕووی بازاڕەوە یاخود لە ڕووی مشتەریشەوە مشتەریم لە تەواوی شار دێت و لە دەرەوەی شاریش دێت مشتەریەکانم لە هەموو چین و توێژەکی بەڕاستی دێت مشتەری وا هەیە بە تەلەفۆن تەلەفۆنم لۆ ئەکات کە داوای چەند کوبەیەکی سەفەریە کا لۆ ماڵەوە جا تا تاکو 15 کوبەی سەفەریم هەیە ئێواران بازاڕی گەرمە بە حوکمی ئەوەی زستانە و شەو درێژە درەنگانی شەویش مشتەریم دێت و مشتەریەکانیشم لە ڕواندز مشتەری بەڕاستی ڕواندزیەکان کوبەی کوبەی باش ئەخۆن و لە بارەکیان ڕادێ و گەڵاڵیش کوبەی کوبەی ئەخۆن. وە لە تەواوی شاریش بە عام کوبە ئەخۆن. ئەو خواردنەی کە من دروستی ئەکەم جیاوازی چ لە چاو خواردنەکانی کە لە ناو شار ئەفرۆشێ جیاوازەکەی ئەوەیە کە ئەو کوبەی کە من دروست دەکەم بە تەواوی کەرستەی بە ئەو ئەو خواردنەی کە من کە ئەو کەرستانەی کە دروست دەکەم لۆ کوبەکەی هەمووی خۆماڵیە جا هەم لە لە کەرستەی کە لە ناو کوبەکەی ئەکەم و لەگەڵ هەویرەکەشی هەم ساوارە هەویرەکەی ساوار و ئاردە و هەم کەرستەی ناو کوبەکەش پیوازە و گۆشتی خۆماڵی و لەگەڵ کەرەوزیە تامەکەشی ئەوە بەخۆم تێکەم و وە ڕەواجی هەستەکەم جیاوازیشە لە چاو خواردنەکانی شار هەم بە حوکمی ئەوەی کەمە دووش وە جیاوازە بە حوکمی ئەوەی فۆلکلۆری و کوردیە بەڵێ سعرەکەشی مناسبە بە هەزار دینارە ئەوە نییە مەسەلەن بڵێم 1500 یاخود 2000 یانی لە هەموو چین توێژێک ئەتوانی بە 1000 دینار خواردنەکی بخوات و پێش تێر بیت بەڵێ بە تەئکید ئەتوو ئەگەر خواردنەکی بێگانە بینیە ناو بینیە ناو وڵات و شارت ئەڵبەتە بە هەندێک مادەی ئەو خواردنە ڕائەگیرێت مادەی حافزەی تێکرێت لەوەی مەسەلەن ماوەکەی درێژ بیتەوە ئێستا ئەو کوبەی کە ئەمە ئێستا مەفرۆشین بە بەستوویی هەیە لە ناو مجەمیدە و سەلاجە دێت لە شارەکانی دیکە یاخود لە وڵاتان دێت بەڵام حەتمەن ئەوەی کە من ئێستا دروست دەکەم سەدا سەد خۆماڵییە و سیقە و متمانەی مشتەرییەکان و هاوشاریانم وەرگرتیە لەوەی کە هەم لە ڕووی سەعیەوە باشتر مادەی حافزی تێدا هەم بە گەرمی و بە بەبێ مەسرەف بە 1000 دیناری بە ئیعتیادی ئەکڕن. بەڕاستی من بەش بە عاڵی خۆم شەوانە سەردانی ئێراکەم و کوبەچی زۆر نایب و خۆشە خەڵکی ئێرە زۆر ئاشنا نییە لەگەڵ کوبە بەڵام دەست چاوی کاک کاروان خۆش بی خەڵکەکەی هەموو ئاشنا کرد دەست چاوی خۆش بن بەڕاستی شایدیم ناوێ هەر سەیر کە ماشەڵا سڕەیە دەست و چاوی خۆش بن دەرەجەیەکە تەبعەن ناوبانگ زۆر ئەساسە لۆ هەر ئیشەک بیکەی جا کوبە بی مەتعەم بی خوارد هەر هەر ئیشێک بکەی ناوبانگەکە ئەساسە ناوبانگیش لەوەی پێیا بی کە ئیشێکی خاوێنە کە ئیشەکەی بە پوخت و ڕوختێ ئەکا بەڕاستی منیش وەچ خەڵکی گوێم لێ بوو یەک جار هاتم سەردانم کرد گۆتم با بخۆم بزانم چۆنە بەڵام هەموو شەوێ سەردانیەکەم دەستخۆشی لێکەم بەڕاستی پاک و خاوێنن ستافەکی ڕێکە ستافەکی گەنجە هیوادارم سەرکەوتوو بن پەرە بە ئیشەکەی بدەن ئیشەکەیان گەورە بکەن. بەڕاستیە من بەش بە عاڵی خۆم ئەو جۆرە خواردنانە تا زۆر بن هەر کەمە چونکە هەر وڵاتەک و کەلتورەکی خۆی هەیە هەم لە ڕووی خواردن لە ڕووی لە ڕووی جل و بەرگ بەڕاستی سۆران هیوادارم هەر وەکو ئیسکان نییە هەولێرێ شاری هەولێر وەکو ئیسکان ئەنوع خواردنی هەبی جا هیوادارم پەرەی پێ بدرێ و زیاتر بکرێ لەگەلک چشت کوبەم بەش بە عالی خۆم کوبەم پێ لەگەلک چشت خاوێنتر و باشتر و سەعیتریشە جا ئیدی هەر کەسە و ڕەئیەکی خۆی هەیە.